بەناوی خدای گەورە دووبارە سڵاتان لەبی قوتابیانی خۆشەویست گەڕاینە وڵاتان بۆ ڕوونکردنەوە و ڕاوەکردنی ئیپسۆدی بە ناونیشانی دەسیکۆک چێشتلێنەرە دەریاییەکە و دەچینە چاپتەوەن بە ناونیشانی I go to Bristol دەچمە بریستڵ کە لێرە جیم قسەی دەکات پاشەوەی نامەکەی لەلایەن ئاغا بۆ پێدەگات ئەویش بە هەمان شێوە دەستە شاری بریستڵ بەر لەوە قوتابیانی خۆشەویست لەوانەی پێشوودا ئاماژەمان بەوەیدا کەوا دکتۆر لڤسی پاکەتەکەی کردەوە کە دوو دانەشتی تێدا بوو هەم کتێبێک و هەم وەرەقەیەکی لولدراو و وەرەقە لولدراوەکە گوتمان بریتی بوو لە نەخشەی دوورگەی گەنجینە هەر بۆیە ئاغا گوتی ئەمن سبەی ئێوارێ دەچمە بریستڵ و پاشان لە ماوەی 3 هەفتەدا باشترین کەشتی و باشترین تاقمی دەریایی بەریتانیا پیا دەکەم و دەڕۆین گەشت دەکەین لە بۆ دۆزینەوەی گەنجینەکە ژیم لێرکانەدا دەڵێت It took longer than 3 weeks دەڵێ زیاتر لە 3 هەفتەی خایاند چ شتێک زیاتر لە 3 هەفتەی خایاند until we were ready to go to sea هەتا وەکو تاقمەکە ئامادە بوون و بچنە دەریایە مەبەستی چیە قوتابیانی خۆشەویست کە دەڵێ زیاتر لە 3 هەفتەی خایاند لە عەڵقەی پێشوو ئاماژەمان بەوەی داکەوە ئاغا گوتی by tomorrow evening I shall be in Bristol and then in 3 weeks time we'll be sailing the best ship with the most efficient crew in England گوتی سبەی ئێوارە دەچمە بریستڵ و دواتر پاش 3 هەفتەی گەشت دەکەین لە بۆ دوورگەی گەنجینە بە باشترین تاقمی دەریایی بەریتانیا کە لێرە دەڵێتن It took more than 3 weeks واتە زیاتر لە 3 هەفتەی خایاند کە ئاغا پێشتر گوتی بە 3 هەفتەیکە یا پاش 3 هەفتەیکە گەشتەکەی دەکەین طبعا لەبەر دۆزینەوەی تاقمی دەریایی کوڕینی کەشتەکەی تاخیر بووە زیاتر لە 3 هەفتەی خایاندیە A ship was being prepared by the squire کەشتیەک لەلایەن ئاغایەوە ئامادەکرا و هەروەها and Dr. Livesey had been called away to London. دکتۆر ڕڤسی ڕۆیی بوو بۆ لەندەن لە چیرۆکەکەمان ئاماژە پێنادا بەڵام لە ئەسڵدا دکتۆر لڤسی بۆیە دەستە لەندەن هەتا وەکو دکتۆرێکی بینیتە شوێنی خۆی چونکە ئەو دەڕوا گەشت دەکا و شوێنەکە بێ دکتۆر دەمینێتەوە هەر بۆیە دەستە وێندەر ئەی لەو کاتەدا جیم لەکوێ بوو لەکوێ دەژیا During that time I lived at the hall with old Tom Redruth لەو ماوەیەدا جیم لە ماڵی ئاغای لەگە تۆم ڕێدروتی دەژیا کە تۆم ڕێدروت یەکێکە لە پیاوەکانی ئاغای ئاغا 3 پیاوی هەیە بە ناوی جۆیس و هەنتەر و تۆم ڕێدروت هۆڵ لێرە بە مانای ماڵی ئاغای دێت کەواتە ئەمە گوتمان لەو کاتی کە ئاغا لە بریستڵە دکتۆر لڤسی لە لەندەنە و جیمیش لە ماڵی ئاغای لە هۆڵ لەگە ئۆڵ تۆم ڕێدروتی دەژیدن پرسیارمان When the squire went to Bristol, Dr. Livesey had been called away to dash, but Jim dash. لەو کاتێکەوە ئاغا لە بریستڵی بوو دکتۆر لڤسی لە فرانە شوێنی بوو و جیم لە فرانە شوێنی دەژیا گوتمان دکتۆر لڤسی لە لەندەن بوو جیمیش لە هۆڵ لەگە تۆم ڕێدروتی دەژیا London stayed with Tom Redruth at the hall. During the periods before the Hispaniola was prepared ئەو ماوەی بەر لەوەی کەشتی هیسپانیۆلا ئامادە بکرێت وەڵامەکەمان وایە کە دەڵێت جیم لەکوێ دەژیا دووبارە لە ماڵی ئاغای لەگە تۆم ڕێدروت Jim was at the hall with old Tom Redruth ئەدی چۆن کاتەکانی بەسەر دەبرد یا بە چ کاتەکانی بەسەر دەبرد جیم ئەو ماوەیە and spent hours looking at the map چەندین کاتژمێری لە سیرکردنی ماپەکەی بەسەر برد نەخشەکە جیم imagining every small detail هەموو وردەکاریەکی دەینا خەیاڵی خۆی و هەروەها and dreaming about what would happen when we finally got to the island خەونی بەوە دەبینی ئاخۆ خوایە گیان دەبی چ ڕوو بدا کاتێک ئەمە دەگەینە دوورگەکە و گەنجینەکەی دەدۆزینەوە واتە ئەو ماوەی جیم هەر بە خەون و خەیاڵی دۆزینەوەی گەنجینەکەی کاتی بەسەر دەبرد لە ماڵی ئاغای و سەیری ماپەکەی دەکرد هەتا ڕۆژێشیان and so the weeks passed بەو شێوەیەی هەفتەکان تێپەڕین بەچی تێپەڕین بەوەی کەوا خەون و خەیاڵی دوورگەی گەنجینە دەکات until one fine day a letter arrived هەتا وەکو ڕۆژێشیان نامەک دەگات قوتابیانی خۆشەویست ئەو نامە لەلایەن جۆن ترەلۆنی ئاغاوە لە بۆ جیمی دەنێردرێت و گرینگە بزانین لە چ شوێنێک و لە چ کاتێک نامەکە نووسراوە Old Anchor in Bristol لە میوانخانەی Old Anchor نووسراوە لە شاری بریستڵ March 1st لە یەکی مانگی 3 نامەکە گەیشتووە و بە هەمان شێوە هەر لە مانگی 3ش دەست بە گەشتەکەیان دەکەن چکە لە یەکی 3 ئەو نامەی پێدەگات بۆ بەیانیەکەی جیم دەستەوێن دەرێکە و دواتر گەشتەکەیان دەست پێ دەکەن گرینگەوێت لە دەستپێکی مانگی 3 گەشتەکەیان لە بۆ دوورگەی گەنجینە دەست پێ دەکات Dear هۆکنزی ئازیز جیمی خۆشەویست و بەڕێز ئەوە لەلایەن ئاغاوە هاتیە وەکو دواتر ناوی نووسراوە ئاماژە پێ دەدەین لە نامەکەدا دەڵێت
The ship has been built. کەشتێکە کردراوە. And is ready to go to sea. و ئامادەیە لۆی بستە ناو دەریایە. What a ship. چ کەشتێکە هەر مەپرسە. سێ زانیاری گرنگمان لەسەر کەشتەکەی پێداڵێ. یەکەم. She's easy to sail. کەشتێکە زۆر بە ئاسانی دەڕوا لە ناو دەریایە. Weighs 200 tons. شێشی 200 تەن دەبێت. And her name is Hispaniola. و ناوی کەشتەکەی هیسپانیۆلایە. کەوابێ ئەو سێ زانیاری لەسەر کەشتەکەی وەرمانگرت. یەکەمیان easy to sail بە ئاسانی بە سانایی بە ناو دەریایەدا دەڕوا. دووەم weighs 200 tons شێشی 200 تەنە. خاڵی سێ her name is Hispaniola. ناوی هیسپانیۆلایە. ئەدی چێ یارمەتی ئاغایدایە بۆی کەشتەکەی بکڕیت. My old friend blandly helped me to get here. هاوڕێ کۆنەکەی ئاغای کە ناوی بلاندلیە یارمەتی ئاغایدایە بۆی کەشتەکەی بکڕیت. He works so hard for me. دەڵێ بلاندلی هاوڕێم زۆر بەجددی زۆر بەباشی ئیشی بۆ کردم. پاشان دەڵێت And so I must say it to everyone else in Bristol. دەڵێ ڕاستیەکەی نەک هەر ئەو بەڵکو پێویستە ئەوەش بڵێم هەموو خەڵکی برستڵ زۆر هاوکاریان کردم زۆر بەباشی ئیشیان بۆ کردم بەس کەی خەڵکی برستڵ ئیشیان بۆ کرد یارمەتیاندا. As soon as they heard where we were going to find the treasure I mean. دەڵێ مەبەستم ئەوەیە کاتێک خەڵکی برستڵ یارمەتیاندام کە زانیان ئەمن بەرەو کوێ دەچم بۆ دۆزینەوەی گەنجینە. لێرەدا بۆ ماڕوون دەبێتەوە کەوە ئاغا نهێنیەکەی نەپاراستیە درکانجی. لە پێشودا ئاماژەمان بەوەی دا قوتابیانی خۆشەویست دکتۆر لۆڤسی گوتیە ئاغای گوتی Squire, I'll come with you and Jim will too and I think Jim will too. گوتی ئەمن لەگەرت دێم لۆ گەشتەکەی پێم وابی جیمیش دێ. But there is only one man I'm afraid of. گوتی یەک کەسێ لێی دەترسم. ئاغا گوتی چییە ئەو کەسە؟ گوتی you ئەتووی. لەبەر چی؟ چکە گوتی you can't keep a secret. ئەتۆ ناتوانی نهێنی بپارێزی. ئەگەر ئاشکرای بکەیت چەتەکان بە گەرمان دەکەون. ئەوە بوو ئاغا گوتی خەمت نەبی I'll be as silent as grave. گوتی وەچ قەبری خۆم بێدەنگ دەکەم. بەڵام وەکو قەبری خۆی بێدەنگ نەکردیە و نهێنیەکەی ئاماژە پێدایە بە خەڵکی گوتیە کەوا دەچی گەنجینەی دەدۆزیتەوە. کەواتە گوتمان bluntly Squire's old friend هاوڕێی کۆنی ئاغایە و هەروەها he helped him to get a ship یاخود to buy a ship یارمەتیدا بۆی کەشتێک بکڕیتن. طبعا بە شێوەیەکی کە یارمەتی دەدا و بەڵێنێکی پێدەدا کە دواتر دێنە سەر و ئاماژەی پێدەدەین. Hispaniola was bought by Dash with the help of Dash in Bristol. Hispaniola لەلایەن چێ و بە یارمەتی چێکڕا. چێکڕی طبعا ئاغا کڕی. ئەدی بە یارمەتی چێ؟ بە یارمەتی بلاندلی کۆنە هاوڕێی. وەڵامی ڕاست دەبێتە the Squire blandly. یعنی بە پارەی ئاغای کڕایە بەسە و یارمەتیدایە لە هەڵبژاردنی لە دۆزینەوەی. Dash was Squire's old friend who helped him to get the ship in Bristol. چێ بوو کە هاوڕێی کۆنی ئاغای بوو یارمەتیدا بۆی لە شاری برستڵ کەشتێکەی بکڕی؟ ئەوە بلاندلی بوو. وەڵامی ڕاست دەبێتە دی. Finding the crew was a problem at first. ئاغا دەڵێ لە سەرەتادا دۆزینەوەی تاقمی دەریایی زەحمەت بوو. لۆ زەحمەتە ئاغا خەڵکی ناناسی کاری دەریایی نەکردیە بۆیە زەحمەتە بتوانی تاقمی دەریایی پێیاکە. هەر بۆیە دەڵێت And I could only find a few men. ئاغا کاتێک بەخۆی لە دوو تاقمی دەگەڕێ دەرێت تەنها چەند پیاوەکی کەمم بەدەست کەوت ئەوەندەی کە گەڕایە. But then by luck I met an older sailor. بەڵام دەرێت دواتر خۆم و شەنس و بەختی خۆم چاوم بە دەریاوانێکی بەتەمەن کەت. ئەو دەریاوانە بەتەمەنە he has on in میوانخانەشی هەیە لە برستڵ لەوێندەر. هەر بۆیە so he knows all the sailors in Bristol. هەموو دەریاوانەکانی شاری برستڵ دەناسیتن. واتە ئاغا ڕێی بە میوانخانەیەک دەکەوی کە دەریاوانەشی بە تەمەنی لێیە ئەو دەریاوانە هەموو دەریاوانەکانی وێندەر دەناسیتن لە بۆی پێشتر بەخۆی کاری دەریایی کردیەوە بەمان شێوە میوانخانەشی هەیە. He was ill for a while. دەڵێ ئەو کابرایە بۆ ماوەیەک نەخۆش بووە نەخۆش کەوتیە. But now he wants to work as a ship's cook to get back to sea again. بەڵام ئێستا دەیەوێتن وەکو چێشتلێنەری دەریایی ئیش بکە بۆی جارێک کە دەرفەتی بۆ بڕەخسێ و بگەڕێتەوە ناو دەریایە. چێیە ئەو کابرایە ناوی چییە؟ Long John Silver he is called. ئەو کابرایە ناوی Long John Silverە. And he has lost a leg poor man. و فەقیرەی لاقوکەتشی لێ بوویتەوە. لێرە ئاغا وەک بڵێ بەزەی پێدا دێتەوە دەڵێ ئەو کابرایە لاقەتشی نمایە. قوتابیانی خۆشەویست چێیە ئەو کەسەی کەوا
قاسێکی پێوە نمایە و ناوی لۆنگ جۆن سڵڤەرە. طبعا ئەو چەتەیە کە وەختی خۆی بیلی بۆنس بە جیمی دەگوت جیم keep an eye open for a sailor with one leg. جیم چاوێکت کراوە بێ و چاودێری هاتنی دەریاوانە چیە قاس بکە. ئەها کە پێی دەگوت every month I will give you a silver for penny. هەموو مانگێک 4 پێنی سڵڤەرت دەدەمێ ئەگە دەریاوانە چیە قاچ هات خەبەرم بدێ. واتە ئەوە دوشمنی بیلی بۆنزە، چەتەیە، پاشماوەی فڵنتیە. بەڵام ئاغا ئاگاداری ئەو مەسەلەی نیە، نازانی ئەوە چەتەیە و وەکو دواتر باز دەکەی نهێنیکەی ئاشکرا دەکا کە پێی دەڵێ ئەمە بە دوای گەنجینەدا دەگەڕین. I told him immediately that he would be our ship's cook. ئاغا دەڵێ یەکسەر بێ ئەولا و ئیملا گوتم تەواو کاکە ئەتوی دەبیێت چێشتلێنەری کەشتێکەمان. ئەمە گەشت دەکەین بە دەریا، گەشتی دەریایی دەکەین بە کەشتی، ئەتوی دەبیێت چێشتلێنەری کەشتێکەمان. پاشان دەڵێت well I thought I had just found a cook. دەڵێ ڕاستێکی ئەمن پێم وابوو تەنها چێشتلێنەرەکەم دۆزیتەوە، بەڵام in addition I had found a whole crew. سەرباری ئەوەی تەواوی تاقمی دەریایەکەم دۆزیەوە. واتە لە ڕێگەی ئەو چێشتلێنەرە دەریایە کە سڵڤەرە تەواوی تاقمی دەریایەکەی دۆزیتەوە. چۆن تەواوی تاقمی دەریایی دۆزیتەوە؟ He has soon found us a group of the toughest old sailors. هەرزوو سڵڤەر کۆمەڵک لە بەهێزترین و بەتواناترین و شارەزاترین تاقمی دەریایی ئینگلتەرای لێبۆ پیادەکاتن. پاشان چی دەکا سڵڤەر؟ He then got rid of the weakest 2 of the 6 or 7 men I had already employed. دەڵێ دوایە 2 دانەی لەو 6-7 کەسەی کە ئەمن بەکرێم گرتبوون دەری کردن. گوتی کاکە ئەو 2 دانەیە زەئیفن، بەکەلێک کاری دەریایی نایەن، سڵڤەر وا دەرێ ئەوانە دەردەکەم، ئەمن پیاوی بەقووەترت لۆ دەینم. بۆ وا دەکاتن؟ بۆ ئەوی سڵڤەر هەوڵ دەدا کوڕی خۆیان زیاد بکواتە ژمارەی چەتەکان زیاد بکات و ڕازگۆیەکان کەم کاتەوە. دەڵێ ئەو دووە بەکەلچی دەریایە نایەن، ئەمن هی بەقووەترت لە بۆ دەینم. I'm very well, but I won't be happy until we are at sea. دەرێت جیم ئەمن تەندروستیم زۆر باشە، بەس دڵم خۆش نابی هەتا وەکو گەشتی دەریایی نەکەین، گەشتەکەمان دەست پێ نەکەین. هەر بۆیە so both you and Redruth must come to Bristol tomorrow. ئەتوو تۆم ڕێدروت پێویستە هەردووکتان سبەینێ بێنە بریستڵ بۆی گەشتەکە دەست پێ بکە. ئەوە ئەخیری نامەکەی دەڵێت جۆن ترێلۆنی. ئەو نامەیە لەلایەن جۆن ترێلۆنیوە ناردراوە. بەڵام لە ئەخیری نامەکەی شتەشی لەبیر کردووە، دەڵێت PS واتە پۆست سکریپت، کاتێکە تو نامەیەک دەنووسی و شتێک لەبیر دەکەی، لە کوردی دەڵێ ئەرێ لەبیرم کرد ئەوە شت پێ برێم. ئەو زانیاریەت چییە کە پێی دەدا لەبیری کردی ئێستا نووسیتی لە ئاخیری نامەکەی؟ I forgot to tell you that دەڵێ ئەو معلوماتم لەبیر کرد بدەمێ. Blandly, who will send a ship to look for us if he don't come back by the end of August, has found us a captain. دەڵێ بلاندلی کۆنە هاوڕێم کە بەڵێنی پێداینە ئەگە هەتا کۆتایی مانجی هەشدە گەشتەکە نەگەڕاینەوە کەشتێکمان بە دوودا بنێری بە هەمان شێوە کاپنەشی لە بۆ دۆزیمەوە. واتە قوتابیانی خۆشەویست، بلاندلی کۆنە هاوڕێی ئاغای 2 کاری لۆ کردووە، بەڵێنەشی پێدایە. یەکەمیان he helped him to buy a ship Hispaniola، یارمەتیدا کەشتی هیسپانیۆلا بکڕیتن. دووەمیان he found him a captain، کاپنەچی لە بۆ دەدۆزیتەوە کە دواتر باسی دەکەین کاپنەکە چێە و چۆنە، و بەڵێنەشی پێدەدا. بەڵێنەکە چییە؟ to send a ship to look for them if they don't come back by the end of August. کەشتێکیان بنێریتە دووی ئەگەر هەتا کۆتایی مانجی هەژ نەگەڕانەوە. ئەگە هەتا مانجی هەژ نەگەڕانەوە دیارە کێشەیان بۆ دروست بووە لە دوورگەی گەنجینە، بۆیە کەشتێکیان بە دوا بنێری و سوراغیان بکاتن. ئەوە ئەو شتانەیە کە بڵاندلی بۆی دەکا و بەڵێنەکەشە. The squire asked Dash to send a ship if they didn't come back in August. سکوایە داوای لە چێ کرد ئاغا کەشتێکیان بە دوو بنێرێت ئەگە هەتا مانجی هەژ نەگەڕانەوە؟ داوای لە بلاندلی هاوڕێی کرد، کۆنە هاوڕێی بلاندلی. His friend Blandly. Blandly helped the squire to dash. Blandly چۆن یارمەتی سکوایریدا؟ طبعا هەم کەشتی لە بۆ کڕی هەم کاپنیشی لە بۆ دۆزیەوە. وەڵامی ڕاستمان لێ بکانە دەڵێت get the Hispaniola and Captain Smollett. Captain Smollett بۆ پیا کرد کە کاپنێکە دواتر باسی دەکەین و بە هەمان شێوە یارمەتیدا بۆی کەشتی هیسپانیۆلا بکڕێت. Blandly found Dash and also was out by the squire to Dash to look for them if they were late. Blandly چی لە بۆ ئاغای دۆزیەوە و هەروەها لەلایەن ئاغاوە داوای لێکرات چ بکاتن ئەگە ئەوان لە گەشتەکە و گەڕانەوەیان تاخیر بوون. چی بۆ دۆزیەوە؟ طبعا دووبارە هەم کاپتن سمۆلێت و هەم کەشتێکەش، یاخود get the ship لێرە found Captain Smollett و
داوای لێکرد کەشتیشیان بەدوو بنێری ئەگەر تاخیر بوون. کاپتن سمۆڵەتی بۆ دۆزیەوە یا بۆ دەستخست و هەروەها ئاغا داوای لێکرد کەشتی بە دوایاندا بنێریت. اینجا دێتە سەر باسی کاپتنەکەی کاپتن سمۆڵەتی دەڵێت the captain is a little too serious. دەڵێ ئەو کاپتنە یەک عیبی گچکۆکەی هەیە ئەو لە تێڕوانینی ئاغایەوە عیبەکە چییە لانە خراپەکەی ببورن بەر لەوەی بەڵێ he's a little too serious دەڵێ کابرایەکە کەمەک زیاد جددیە لە بۆی بەخۆی کەساتیەکی بڕک بە فشەی هەیە وەک بڵێت زیدیاتی تێدانە بۆیە پێی عیبەیە لە کاپتنەکەی دەڵێ کاپتنەکە یەک عیبی هەیە کەمەک زیاد جددیە بەڵام in every other way he's an excellent man a real treasure بەس لە هەموو لایەنەکانی دیکەوە پیاوەکی پێرفێکتە هەر خودی خۆی گەنجینەکە یعنی کەسێکی زۆر نایابە کە ئاغا لە بۆی بڵاندڵێ بۆ ئاغای دۆزیتەوە کەپتنەکە ترێلۆنی هازبین ئەوە نامەکە کۆتایی پێدێت جیم قسە لە بۆ تۆم ڕێدروثی دەکا دەڵێت ترێلۆنی has been talking to people I said to Redruth دەڵێ ڕێدروث ترێلۆنی ئاغا قسەی لە خەڵکی کردیە نهێنیەکەی ئاشکرا کردیە ئاچکە گوتی هەموو خەڵکی بریستڵ یارمەتیاندام کاتێک زانیان ئەمن دەچم گەنجینەی دەدۆزمەوە دکتۆر لڤسی will not like that دکتۆر لڤسی حەز بەوە ناکات کە دکتۆر لڤسی گوتی دەبی نهێنی پارێز بی we shouldn't say anything until we are on our way گوتی نابی هیچ قسەچی بکەین هەتا بەڕێ دەکەوین بەڵام چین پاشان دەڵێت I was very excited to hear the news that the ship was ready ژیم زۆر دڵخۆش دەبی بەوەی کەوا کەشتێکە ئامادە کرایە ئەوەی لەبیر دەکات دەڵێ ما تازەوەی گوتبی وەی نەگوتبی ڕۆیە گرنگەوەی ئەم بەخۆم گەشتی دەریایە بکەم و ئەو سەرکێشەی ئەنجام بدەم بۆ یەکەم جار لە ژیانم The next day I said goodbye to my dear mother ڕۆژی دواتر ژیم خواحەفیسی لە دایکی ئازیز و خۆشەویستی دەکا کە بابیشی مردیە لە ئێستا و خواحەفیسی لە کوێی دەری دیکە دەکا and the little bay where I had lived since I was born و ماڵ ئاوایی لەو دوورگە گچکۆکەی دەکاتن کە لەو کاتەوەی لەدایک بووە لەی ژیایە پاشان چ دەکەن لەگەر تۆم ڕێدروثی Then Redruth and I left for Bristol in the evening دواتر لەگەر تۆمی ئێوارەکەی بەڕێ دەکەون بچنە شاری بریستڵ بۆی ئامادە بن و گەشتەکەیان دەست پێ بکاتن It was early the next morning when we arrived in the city بەیانیەکەی زوو دەگەنە شاری بریستڵ ئەوان ئێوارەکەی بەڕێکەوتن بەیانەکەی دەگەنە شاری بریستڵ and walked down to the docks to meet Trelawney بەرەو نشینگەی کەشتیەکان دەڕۆن بۆی چاویان بە ترێلۆنی بکەوێتن بە ئاغای بکەوی دۆکس نشینگە ئەو شوێنەی کەوا کەشتیەکان لی دەوەستن بەرەو وێن دەردەچن There were ships of all shapes, sizes and nationalities all along the quays جیم دەڵێتن یەک کۆمەرە کەشتی لێبوو کەوا قەبارەیان جیاواز شێوەیان جیاواز هینەتەوەی جیاواز هەموو لە شۆستەکەی ڕاوەستا بوون لە شۆستەی بەندەرەکەی ڕاوەستا بوون ئەو شوێنەی کە چاوەڕوان دەکرێت بارەکان بار بکرێن یا دابژیرێن هەموو ئەو کەشتیانە لەوێن دەرێکە ڕیزیان گرتووە و وەستاون باسی دیمەنی وێن دەردەکاتن Sailors were singing at their work دەریاوانەکان لە کاتی ئیشکردن یاخود بەدەم ئیشکردنەوە گۆرانیان دەگوت Some below and others high up in the rigging هەندێکیان لە خوارێ و ئەوانی دیکەش لەسەرەوە خەریکی چارۆگەکان بوون و ئیشوکارەکانیان دەکرد و گۆرانیشیان دەگوت تەمان دیمەنێکی زۆر پێی جوانە جیم ئەو دیمەنە لەبۆی قەت دیمەنی لەو شێوەی نەبینیە Then suddenly in front of a large inn لە ناکاوەک لە بەردەم میوانخانەی گەورەدا کە دەکرێت هەر ئۆڵتانکە ئین بی ئەو میوانخانەی کە ئاغا نامەکەی لێ نووسیە I saw Squire Trelawney dressed like a smart sea officer جیم چاوی بە ئاغای دەکەوی کە ئاغا وەکو ئەفسەرێکی زیرەکی دەریایی خۆی پۆشیوە جلو بەرگەکی پۆشتەی لەبەر کردیە و چاوەڕێی وان دەکاتن Here you are, he cried, and the doctor came last night from London. Here you are, گەیشتن ئەخیرەن ئەنگۆش دەڵێ دکتۆریش دوونێ شەوێ گەیشت لە لەندەنەوە واتە دکتۆر بەر لە ژیم و تۆم ڕێدروتی گەیشتیە چیتە بریستڵ و دکتۆر لە لەندەنەوە چوویتە بریستڵ بەڵام ژیم و تۆم ڕێدروت لە ماڵی ئاغایڕا چوینە بریستڵ Bravo! ئافەرین دەستان خۆش زۆر باشە The ship's crew is complete. We sail tomorrow. ئێستا تاقمی دەریایەکەی تەواوە پێرفێکتە سبحەینێکە دەست بە گەشتەکەی دەکەین و بەڕێ دەکەوین واتە دەڕۆین لە بۆ گەشتەکەمان لە بۆ دۆزینەوەی گەنجینەکەی قوتابیانی خۆشەویست ئەوە بوو کۆتایی شاپچەون بە ناونیشانی I go to Bristol
لەوانەی داهاتوومان پشتیوان بەخوای گەورە دەچینە چاپتە 2 بە ناونیشانی ئادە سپای گلاس ئین لە میوانخانەی سپای گلاسدا بە هیوای سوود و زۆر سپاس.